ابراهیم پیغمبر سلامی خوایل <سؤال> سر به کوا کاته فریناو اگریددن او هم ملائکتا کان دن دا ویل د کنسیت پیوسته پیدالن و حتی اخر جار جبرائیل د دلې چیت پیوسته دل اما انت فلا دلې ئەوییکەوە حاڵی من دەبینی وەزعی من دەبین ئاگادارە بەحای من. یعنی ئەوەندە خۆی بخوای گەورە تەستلییم کردووە وا دەزانی لە بەرچوە لاتو و بۆ ە بەرگەدەگرن و وەفریننا ئاگریشەن داوای یارمەتی لە کەس نکە تەننا لەخوای گەوران. جابڕاستی شععببی غەزە بەڕاستی ئەوە پوەردە کراون ئەوە ینیە مەبدە هیچیوندە گەورە پەردە کراون، ئاوا خۆی گەورەیان نسوویوە. بوي اوروكا أوركا همو خلق يعني خذلهم الناس جميعا كس بس اوانا اوان مانان متمانان بخواي سبحانه وتعالى اوان سقان بخوي بخواي قوريه يا اوان دا بنصره و ايمال شوين اخوان تاريق دا بينا سيتن او قناعتا او سر لشندر سر او سيق او لشندر او زور جي رامانا يعني اوها مشتان بسردي سبحان الله تمشادكن حسبنا الله ونعم الوكيل او دبارة دكنوا و... والحمد لله على ساو هم بلاو مصيبتانه کوا بلا مصیبت گورن څوک له دوا انسان له دوای کوچکردین له دوای مالی مندالي شتی ترنیمیت هیڅ کنا میتن بلم اوانه له دوای او مصیبت گورانه یګ له دوای چی ته مشاده کی سبحان الله حسبنا الله ونعم الوکیل دلن یعنی و تنهو تنه ما بس یعنی خوي جبريل یا رازیبی ته مشادکی او پرورده چی واله وانکت انسان फेरी اما फेरी عقیده بین لوه بویسه ګورپیوانی پرورده عقیده اوونه دلین اما پیوسته لمن دالانی غزه फेरी عقیده بینوا لا افرتانی غزه फेरी عقیده بینوا له شباب او ګنزکانی غزه फेरी عقیده फेरी ناسینی خو بینوا او قربانیه او تصحییدانا او همولا شبریندار همو, همو خوینا انجا من ضالم من د قسیدکه خوای بس اتلم رازیبي خوای اتلم رازیبي بس یعنی او سپر وردیکه څخوانا سینکه وراسی یعنی اوانه فکر دیه بو اوانه درس له بو همو امه اسلامي ته ده له بو همو مسلمانانه ته ده کوا ئەمن زۆر جار وەکو فرەرموون دەکەی پێغمەر سەڵەلاوسن کە دە فەرمێ هەر 100 ساڵی خۆی گەورە کەسێک دەێنێری تەجدیدی بۆ چونی دیین یا تەجددیدی تێگەیشتین لەدی لە بۆمللەتان دەکاتەوە. ئەمن زۆر جا چاوەڕامم چونکە دوای قڕنی نۆزدەمەوە مجدیدێک نەهتووە لە قەرنی 90 لە بۆ بیەوە. کۆمەڵ کەڵە پیاوی گەورێکەوە تەجدیدی بەفاهمی دیینان کردەوە. ئەمن چاوەڕوان دەمگۆ دەبی ئەوزار ئەوەوە گەیشتە قەرنی نوێەوە چێ و جدیدبی چێت تجدیدی بۆ چوونەکانی دین بکاتەوە. هەر چەندەها دیراهنیشتم خوێنتو فکرم کردەوە دەمگۆ دەبی چێوی بەس اللهعا مەزم وای ئستالە بۆ دەچم خۆی گەورە ئیشت هەمووی حکمەتە، خی گەورە دانااوزانەیە لەوانەیە بەلاواترین میلیەت و بە مستەصافترین قو بکەوە قومی غەزەیە ژێرردستن مححاصل لا هەمو شوێنێک وەکو و کاتی خۆی نمرود. بە پێشەیەک و بە حەشاتێک ئیباادی کرد فێرعون بە مووسە ەوە لاوااز و بێدە سەڵات بوو بخێوی کرد لە نایور، یاعنی ئراادی خی گۆورەوەی ئەو شعب بە مستەازعافەیە ژێردە سەڵاتان، لەوانەیە خی گەور سوحانەوە تاالە تەجدی دینی خۆی پێ بکاتتە من وای لە بۆ دەچم واشتە مەشادەکەم ئەو غەزە. بۆچوننیوان و فکرەی وان وجیهادیوان و ئەوانە دەبیتە تەجدیدێک لەبوو ئومەی ئیسلامی ئەو عمەیکەوە ئەوە سەتان سالە خەویلێککەوتوە و وا لە غەفلەت و بێ ئاگاییان.